پروژه فراکسیونی گران لانجومنی پارزگای هولیر که هفته رابردو پسین کرو تیاید داوا کرا موچه فرمانبران بکریت چکی بانکی امرو دسته سروکاتی هرچوار پارزگای هولیر و دهوکو سلیمانی حلب جا لسر یک میز کو کردوا دسته سروکاتی انجومنی اوچوار پارزگا پشتوانی خوان با پروژه که درده برنو دلن لبرجواندی فرمان برانده برایس که عبدالرحمن بر لفتریک یادداشتی که فراکسیونی گورانا یادداشتی پیشکش بر دسته سروکاتی کرد و ایمش پیر من بر دسته سروکاتی و حکمی اوی من لکار ایداری کن هندک خبره ما بود و توانی من وقت دسته سروکاتی پروژه که آماده کنیم بالام گرینجی اویا پروژه که بود با پروژه سردم انجمنو نکر انجمنی پارسگای هولیر دهوک سلیمانی حالا بذار. امید دکین دوای ام پروژه من که ام پروژه چیزور گرینگ او دعوال حکومتی هریمی کردستان انجمنی وزیران به تایبتی اکنین دوای گشتی پروژه که با انجمنی وزیران بتوانن لماوی چی کرتا او پروژه پسندی بکن و بینیرن بولانه پیوندی دارکان و درکنی غیر مایو جبا جه کرنی. وک بریارداری فراکسیونی گۆڕان لە ئەنجومەنی پارێزگای هەولێر دەڵێت گرنگی پرۆژەکە لە جێبەجێکردنیدا لە ئێستادا حکومەت بەرپرسیارەتی ئەو پرۆژەیە دەکەوێتە ئەستۆ چونکە بەم ڕێگایە کە فراکسیونی گۆڕان هەلی بژاردووە دەتواندرێت موچەخۆران و حکومەت لەو قەرزانە ڕزگاریان بێت. خۆشبەختانە بە کۆی دەنگی ئەندامانی ئەنجومەن پەسەند کراوە کە بیرۆکەکەشی هی فراکسیۆنی گۆڕان بوو لە دوازدەی دوازدە ئێمە پرۆژە پێشنیارێکماندایە دەستی سەرۆکایەتی. ئەوانیش خۆشبەختانە خستیانە کارنامەی کۆبنەوە لە کۆبنەوەی ژمارە 33 دەنگی کۆی ئەندامانی ئامادەبووی بەدەست هێناو بوو بە بڕیاری ئەنجومەنی پارێزگا. ئێمە ناردوومانە بۆ ئەنجومەنی وەزیران مەسئولیەتەکە ئێستا لە سەرشانی ئەنجومەنی وەزیرانە. پرۆژەی ئەنجومەنی پارێزگای هەولێریش پێشنیارێکی هەیە بۆ ئەوەی هەمومان بتوانین پێکەوە هەرسی ئەنجومەنەکە پرۆژێ پێشکەش بە ئەنجومەنی وەزیران بکەین بۆ ئەوەی لەلایەک چاو بە سیستەمی پاشەکەوتی موچەدا بخشێنرێتەوە و ئەم سیستەمە هەڵبگیرێت چیتر موچەی موچەخۆرانی هەرێمی کوردستان پاشەکەوت نەکرێت و لەلایەکیش ئەو موچە فەوتاوانەی کە پاشەکەوت کراوە لە ساڵی ڕابردوو لە 2015 و 2016 ئەمە سیستەمی بخرێتە ڕەسیدێکی بانقیەوە. ئەم هەمی سەردەنگ بین و هەمی هەوڵ و شیانت بۆ بکەینە ئەی بۆ هەندێک ساڵانیدا ئومێدەکە گەشتر بدەینە وڵاتی کۆک و ببیتە ساڵە چارەسەریا یا قەیرانە یا وڵات تێدا دەرباز بیتن. هیوادارین کە بتوانێت کەمێک باری کورسی سەرشانی موچەخۆران سوک بکرێ و بتوانێت کە ئیعتیمادێکی تر و دڵنیاییەکی تر بە موچەخۆران بدرێ. فراکسیۆنی گۆڕان لە ئەنجومەنی پارێزگای هەولێر لە ناوەڕاستی مانگی ڕابردوو پرۆژەیەکی ئاراستەی سەرۆکاتی ئەنجومەنی پارێزگای هەولێر کردو بەهۆی گرنگی پرۆژەکەشەوە کۆتایی ئەو مانگە ئەنجومەن بە زۆرینەی دەنگی ئەندامان پرۆژەکەی پەسەند کرد. بەپێی پرۆژەکە حکومەت لە بڕی قەرزی خزمەتگوزاریەکان چەکی موچەی موچەخوران وەردەگرێت. ساڵح هەرکی کێنەن هەولێر.